ئەمانە خۆیان دەشارنەوە ژێر پێستی شار، بچوک و گەورەیان هەر پێست دەگۆڕن وەکو مار. ئەمانە پێیان وایە نایان بینم یاخود چی، بەڵام من دەیان گرم دەیان کەمە پەند و ئار. بە دوایانم سوورتر تەنانەت لە ساڵی پار، لە هەموو پێچاو پێچەکان و کۆڵانەکانی شار. گرنگ نییە لە کوێ دن، من دەزانم لە کوێن، بۆ ژوورەوە دەیان نێرم بە هەبوونی هەر سەرەداو. ئارامی خوێنی دەوێ، من خوێن دەدەم لە پێناو کۆمەڵگا، ئارامی ئەمانە تێک دەدەم. تەنانەت لە خەونیان کە من دەبینم باز دەدەن، لە پێناو هەر گرامێک بە سەختی باج دەدەن. هەڕەشە دەکەن کە دوا دەرفەتمە دەبێ وازیان لە بێنم، بەڵام کاریان کرد نەبوویە دەیان گرم تا دوایین کرۆکۆدیل. گرنگ نییە پشتیان گرم، بێمانەوە خەونە دنیا لە بن بێ سەفین لە بن نایە. لە دڵم عەشقی نیشتیمان پشتیشم خوایە، بۆ پاراستنی داهات و قوربانی دەدەین. گرنگ نییە چەند ئێمە دەمێنین لە کایە. پێت وایە بەهێزی بە drugs and pill، بەڵام تاوەکو من بمێنم you can't be chill. شێواوی نەماوی ویڵ، خانەکانی مشکت کردوون بە کرۆکۆدیل. پێت وایە بەهێزی بە drugs and pill، بەڵام تاوەکو من بمێنم you can't be chill. شێواوی نەماوی ویڵ، خانەکانی مشکت کردوون بە کرۆکۆدیل. دەپارێزینەوەی نوێ لە دەستی تاریک، هەرچەند قوربانیمان داوە بەڵام نەوەستین لە خاڵێک. شێوەن و گریان بۆ دواتر، ئێستا خەریکی کاری بۆ پاکردنی وڵاتمان لەم پیسانە ناچارین. هەندێک بۆ پارە لەم کارن، هەندێکیش هۆکاری دیکە. هەندێک دەڵێن پارەت هەیە هەرچی حەزت لێیە بیکە، هەندێک دەڵێن بێگوناهین دوورین لە بابەتی ئەوها، بەڵام دەیفرۆشن دەیکێشن جارێکی دیکە. بۆیە هار دەبێ وا دەزانێ یاسایی کڕیوە، جارێ چێژی شەق و ژووری تاکە کەسی نەدیوە. لە ترسی من خەوی خۆشی تر لە چاویان پەڕیوە، تا ئەو کاتەی من دەیان گرم هەر دژیم بە دزیوە. هەندێک بە هۆی کەسێکی نزیک خۆیان تێکەڵن، خۆشەویستی هەموو شتت پێ دەکا بێ ترس و شەرم. جارێ سەرەتای گەنجیتە بە خوێنی گەرم، تاکو بە خۆت تێکۆڕۆکۆدیل دەتکاتە تەرم. ئەنجام دەرەکان لە ژووری تاکە کەسی بەندە بن، هیوام ئەو ڕۆژەیە ئەمانە لە کۆمەڵگا کەم دەبن، تا چیتر هیچ ماڵی قوربانی مادەی هۆشبەر نەبێ. من بێزەیم بکەرەکان بە دەستی من ترشق دەبن. پێت وایە بەهێزی بە drugs and pill، بەڵام تاوەکو من بمێنم you can't be chill. شێواوی نەماوی ویڵ، خانەکانی مشکت کردوون بە کرۆکۆدیل. پێت وایە بەهێزی بە drugs and pill، بەڵام تاوەکو من بمێنم you can't be chill. شێواوی نەماوی ویڵ، خانەکانی مشکت کردوون بە کرۆکۆدیل.